دابەشکردنی غاز دەستی پێکرد لە کارگەی هەواری شار. ئەوەی کە هەیە هاوڵاتی زۆر لێرەن بۆ وەرگرتنی غاز، ئەوەی ئەیبینن لێسەدا دەستکراوە بە دابەشکردن. بەڵام وەک باسم کرد کە ئەمە کۆتا ڕۆژە دابەشکردنی غاز لە بەردەمی کارگەکان، دەبێت هاوڵاتیان لە ماڵەکانی خۆیاندا چاوەڕوانی ئۆتۆمبیلی بریکارەکان بکەن. ئەمە دیمەنی ئێستای هاوڵاتیانە، یەک بە یەک ئۆتۆمبیل بتڵی غازەکانیان دەگوێزنەوە تاوەکو فۆرمەکانیشیان ئامادەیە. وەکەی کەی بینن لێسا ئەوە فۆرمەکەیە کە بەدەستیانەوەیە بەو شێوازە. مامەجە سڵاو لێ بێ، ساعت چەنەوە لێرەی؟ وەڵی لە 3:30. 3:30ەوە. فۆرمەکە چەند فۆرمە پێیە؟ ئی دوو ماڵە. چی تاکرە ماوەیە لە بێغازیە؟ وەڵایی غاز هەر خۆی کەم بووە، بەرمن تایسە نهاتوو. یەکەم جار بێ بێم غاز. یەکەم جاتە بێ؟ یەکەم جار بوو. یانی غازی هەبوو لە ماڵەوە؟ هەم بوو بەڵێ. دەستەکانە خۆش بێ. دایە لە کاژمێر چەنە لێری تۆ؟ لەگەڵ منە. لەگەڵ تۆیە. دەستەکانە خۆش بێ. بەڵێ، دابەشکردنی غاز بەردەوامی هەیە. ئەمە بە ناو کارگەکەیە غازەکان پڕ دەکرێن، پاشان بە ئۆتۆمبێل دەێنرێنە لای دەرگاکە و لێوێوە دابەش دەکرێت بە سەر هاوڵاتیاندا. هەر هاوڵاتیەک بۆی هەیە بە فۆرمێک یەک بتڵ غاز وەربگرێ، مۆرێک لە فۆرمەکەی دەدرێت هەتا وەکو جارێکی دیکە کە بڕیاری دیکەی لێ دەدرێت نابێ بەو فۆرمە غازی دیکە وەربگیرێ. بۆ هەر ماڵێک یەک بتڵ غازە. ئەمە کۆتا ڕۆژیشە کە غاز لە بەردەمی کارگەکانە دابەش دەکرێت و دوای ئەوە لە کۆڵانەکاندا دەبێ هاوڵاتیان چاوەڕوانی غاز بکەن.